نموزەجەکی جوان کەوا توانیتی میهرەبانی کوردەکی لە بەڕیتانیا بینتەوە و دەمەوێ بە زاری خۆی چیڕۆکەکەی باس بکاتن. سلام علیکم بۆ ئێوەی خۆشەویستان من ئەمڕۆ لە بەریتانیاوە هاتمەوە بۆ میرەبانی بڕیارم دا بێم نیشتەگەری گەلی گەدەی بڕیم کەم سەعات هەشت و نیو لە مەتاڕی دابەزیوم ڕاستەخۆ هاتومە لایەوە هەموو فاس شتەکانیان بۆ کردم ئەمە سەعات سەعات سێیە و ئێستا عملیاتەکەم بۆ دەکات و جێگەی متمانەە سیقەی تەواوی پێیان هەیە ئیشاڵا پشت بەخوای گەورە و پشت بەوان شتێکی باش دەکەن هەروەکو لە پێشوو دوو کردویانە پشت بەخوای گەورە لە لە بەریتانیاوە تکتم بڕی ئەوڕۆ گەشتمەوە ڕاستەخۆ هاتم بۆ میرەبانی ئەمڕۆ ئیشاڵا سەعات سێ مشتەگەریەکەم بۆ دەکرێت قەڵەوی وەڵی کێشەیەکی گەورەیە ژیانت نایانێت هەم هاتا بڵێ سەر ئاویش و سەر ئاوەکەش و باشی ناکرێت پشتت دێشێ تێدەگەی لاقت دێشێ ڕۆشتن بۆ ناکرێت هیچ بۆ ناکرێت ئیشاڵا پشت بەخوای گەورە هاتوین عملیاتەکەی بکەین ئیشاڵا شتێکی باش دێ پشت بە خوای گەورە. ئیشاڵا شفای عاجل و بەرەو ڕەشاقەت. بڕوخێ قەڵەوی. دە بڕوخێ قەڵەوی. بڕوخێ قەڵەوی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.